سڵاوتان لێبێ بینەران و بیسەرانی خۆشەویستی پەیام لە هەر کوێیەگەن، جوانترین سڵاوی منتان پێشکەش بێ و ئەم کاتە و هەموو کاتێکتان باش. من ڕیاز کاکە مەحموود بە یارمەتی هاوکارانم ئەڵقەیەکی نوێی بەرنامەی باس و خواستان پێشکەش دەکەم و خێزان لە بەردەم کاریگەری میدیادا دەکەمە تەوەری ئەمڕۆی بەرنامەی باس و خواست. جاران خێزانی ئێمە لە ژێر ئاراستە و کاریگەری زانایانی ئاینی و لە ژێر کاریگەریەکانی ئاین و لە ژێر کاریگەری بەها جوانە کۆمەڵایەتیەکانی کۆمەڵگەی کوردەواری ڕێی دەکرد و خۆی بنیات دەنا. واتە ئەزموونی ڕابردووی زانایانی کورد، ئەزموونی ئاینێکی جوان و مرۆڤدۆستانە، ئەزموونی بەها کۆمەڵایەتیەکانی کۆمەڵگەی کوردەواری دەبوویە بناغەی بنیادنانی خێزانێکی کامڵ و تەندروست و سوڵحاو و پێکەوە گونجاو. بۆیە دەبینین خێزان لە ڕابردوودا خێزانێکی تۆکمە و هەمیشە پێکەوە بوو، هەمیشە خۆش حاڵ و هەمیشە دڵخۆش بوون. بەڵام لە ئێستادا بمانەوێ نەمانەوێ خێزان لە بەردەم کاریگەری میدیا و تەکنەلۆژیاکاندایە، لە بەردەم سۆشیال میدیا و ئامێرەکانی تری تەکنەلۆژیادایە. ئەوەی ئێستا خێزان ئاڕاستە دەکا، ئەوەی ئێستا بیروبۆچوون و قسە و هەڵسوکەوت و ڕەفتاری خێزان دیاری دەکا و وەکوەڵێ ڕەنگی پێ دەداتەوە، تەنها و تەنها میدیایە. جاران دایک و باوک گەورەترین ڕۆڵیان دەگێڕا لە پەروەردەکردنی منداڵ و نەوەکانیان، واتە دایک و باوک تەنها بەخێوکەر و گەورەکەری منداڵیان نەبوون، بەڵکو پەروەردەکارێکی دروست بوون و فێرکەری بەها و ڕەوشتە باڵاکانی کۆمەڵگەی کوردەواری بوون، بەڵام ئێستادا ئەوەی کە منداڵ پەروەردە دەکا، ئەوەی کە منداڵ ئاڕاستە دەکا، ئەوەی کە منداڵ وەکو ئەڵێ مەشغوڵ ئەکا بە خۆیەوە، ئایپاد و مۆبایل و یاریە ئەلکترۆنیەکان و زنجیرە دراماکانن. زۆر بەداخەوە لە ئێستادا ئەتوانین بڵێین کۆمەڵگەی کوردی جیاواز بە هەموو کۆمەڵگەکانی تر ئەوەندەی خووی داوەتە میدیا و زنجیرە دراماکان و یاریە ئەلکترۆنیەکان و سۆشیال میدیا و زۆر شتی دیکە هیچ کۆمەڵگەیەکی تر ئەتوانین بڵێین بەو شێوەیە نیە. واتە ئەو کرانەوە بەرچاوەی کە خێزانی کوردی بەرامبەر بە میدیا بە هەموو جۆرەکانیەوە بە خۆیەوە بینیوێتی نە لە ڕابردوودا وێنەی هەبووە نە ئەتوانین بڵێین لە هیچ کۆمەڵگەیەکی ترا وێنەی هەبووە. ئێمە لەم بەرنامەیەدا باس لە کاریگەرییەکانی میدیا ئەکەین لەسەر خێزان. ئێمە ناڵێین کاریگەرییە خراپ و سلبییەکانی. ئایا میدیا بەدەر لە کاریگەری سلبی و خراپیشی، کاریگەری ئیجابی و باش و ئەرێنیشی هەبووە بۆ خێزانەکانی ئێمە؟ کامەیە ئەو کاریگەرییە باشە یان کامەیە ئەو فێرکاری و ڕەوشت فێرکردنەی کە میدیای ئێمە بە خێزانەکانی ئێمەی بەخشیوە؟ ئەو لێکترازان و هەڵوەشاندنەوە و شیرازەپسانەی کە خێزانی کوردی بەدەستیەوە ئەناڵێنێ. تاکەکانی لەیەک دوور خستۆتەوە تەنانەت لەسەر سفرەی نانخواردنیش ئامادە نین بەیەکەوە کۆببنەوە، ژن و پیاو لەیەک جیا ئەبنەوە، منداڵ وەکو ئەڵێ دەچێتە دەرەوە، منداڵ لە دایک و باوکی ئەتۆرێ، منداڵ وەکو ئەڵێ جۆرێک لە جۆرەکان سەربەخۆییە بۆ خۆی وەرەگرێ، ئەو خیانەتەی کە لە پرۆسەی هاوسەرگیرییا هەیە، ئەو جیابوونەوانەی کە ڕۆژانە لە دادگاکانا ئەبینرێن، ئەو هەموو کاردانەوە نێگەتیڤانەی کە ئێمە کۆمەڵگە بە خۆیەوە دەیبینێ ڕۆژانە تا چەند بەهۆی کاریگەرییەکانی میدیاوەیە. وە کامەیە ڕۆڵ و ئەرکی ڕاستەقینەی میدیا؟ دەبێت میدیا چ ڕۆڵێکی باش بگێڕێ یان کامەیە ئەرکە ڕاستەقینەکەی میدیا و لە ئێستادا میدیا و ئەرکە ڕاستەقینەی خۆی ون کردووە؟ بۆ مەبەستە میوانداری زۆر بەڕێز دکتۆر بەهادین ئەحمەد مامۆستای زانکۆ و ماستەر لە ڕاگەیاندنم کردووە بۆ بەرنامەی باسخواز. دکتۆر گیان زۆر بەخێر بێ و سپاس بۆ ئامادەبوونت. سپاس بۆ جەنابیشتان. پێم خۆشە سەرەتا بزانم میدیا چ کاریگەرییەکی لەسەر کۆمەڵگە هەیە لەسەر خێزان هەیە بە هەردوو باری ئیجابی و سلبیەوە. سەرەتا زۆر سپاس بۆ ئەم بانگهێشت و دەرفەتە. دیارە میدیا لە دنیای هاوچەرخە یەکێکە لە کەناڵە مەعریفی و کاریگەرەکان لە بواری پەروەردەکردنی مرۆڤ، لە بواری هەژموونی بەسەر سەرجەم کایە و بوارەکانی ژیانەوە، جا لە بواری سیاسی بێ یا کۆمەڵایەتی بێ یا ئابووری بێت یا فەرهەنگی بێت. هەموو لایەنەکانی ژیان و بە تایبەتی تر لە بواری کۆمەڵایەتی چونکە میدیا پەیامێکی جەماوەریە و میدیا جەماوەر بینەر و بیسەر و خوێنەرێتی و پانتایەکەی پانتایەکی جەماوەریە بۆیە بە کەناڵەکانی میدیاش ئەوترێ هۆیەکانی پەیوەندیکردنی جەماوەری و دنیای ئەمڕۆ بە دنیای سەردەمی تەقینەوەی زانیاریەکان و سەردەمی میدیا و سۆشیال میدیا ناو ئەبرێت و میدیا ئەمڕۆ جیهانی کردووەتە گوندێکی بچووک وەکو ئەوی مارشال ماکلۆهانی کەنەدی زانایەکی کەنەدیە لەو بواری میدیا و زانستی پەیوەندیکردن باسێکە یانی جۆرێک دیاردەیەکی هێناوەتە کایە پێوترێت دیاردەی بە جیهانی بوونی میدیا بە شێوەیەک لە شێوەکان میدیا کۆمەڵگە و چین و توێژەکانی و دامەزراوەکانی. خستۆتە ژێر هەژموون و کاریگەری خۆیەوە و ئەگەر ئێمە نەزانین و نەتوانین میدیا بە شێوە دروستەکەی بەکار بێنین دواتر کارەساتێکی گەورەی لێ دروست ئەبێت کە هەموو ئەو حاڵەتانە بوو کە جەنابت باست کرد کە ئەوە لایەنە نێگەتیڤ و نەرێنیەکانی میدیا بوو. بەڵێ. کامەیە لایەنە ئیجابی و باشەکانی میدیا یان وەکو جەنابت فەرمووت کە ئەگەر ئێمە نەزانین میدیا بە شێوەیەکی باش بەکار بهێنین ئەو کاتە بوونە فەوزا ڕووەدا فەوزا ئەقەومێ کامەیە لایەنە ئیجابی و باشەکان یان ئێمە چۆن وا بکەین میدیا لە میدیایەکی سلبی و نێگەتیفەوە بگۆڕین بۆ میدیایەکی ئیجابی و ئەرێنی؟ بەڵێ میدیا ئەبێت وەکو سەرجەم دامەزراوەکان بە یاسا ڕێک بخرێت و دامەزراوە میدیایەکان و ڕۆژنامەنووس و میدیاکاران پەیوەستن بە بواری یاسا و ئیتیکی ڕۆژنامەنووسییەوە و میدیا وەکو شمشێرێکی دوودەم وایە ئەتوانی بەکاری بێنی بۆ شتی باش، بۆ پێکەوە ژیان، بۆ پاراستنی بەها کۆمەڵایەتیەکان، بۆ ڕێزگرتن لە مافەکانی مرۆڤ، بۆ گیانی هاوکاری و تەبایی و پێکەوە ژیان و بۆ ئەوەی کە مەسەلەن تۆ بتوانی پەرە بە تواناکانی خۆت بدەی و تۆخکردنی پەیوەندیە کۆمەڵایەتیەکان و پاراستنی کۆمەڵگە لە دیاردە ناباو و ناجۆرەکان و پاراستنی بەها پیرۆزەکان و ڕێزگرتن لە یەکتر یانی ئەم ستۆدیۆی ئێمە ئەتوانین بیکەینە مینبەرێک بیکەینە دوانگەیەک بۆ بانگەشەکردن بۆ یەکڕیزی و تەبایی و برایەتی و هاوژیان و پێکەوە ژیان و ڕێزگرتن لە بەها بەرز و باڵاکان و ڕێزگرتن لە مرۆڤ و بەهاکانی مرۆڤ و ئەشتوانیت مەسەلەن ئەم شوێنە بڵێن وەکو شتێکی مەجازی ئەڵێم نەک تەنیا کەناڵەکە مەبەست نییە ئەتوانی بیکەیتە شوێنێک بۆ بانگەشەکردن بۆ لێکترازان بۆ دیاردەی ناباو بۆ زیانگەیاندن بە بەرژەوەندی گشتی کۆمەڵگە و و داتەپاندنی کۆمەڵگە لە ڕووی کۆمەڵایەتیەوە و بانگەشەکردن بۆ مەسەلەن تۆقاندن و توندوتیژی، توندوتیژی سیاسی بێ کۆمەڵایەتی بێ خێزانی بێ هەر جوارێ هەر جۆرێک لەو جۆرانە بێ. دکتۆر میدیای ئێمە ڕەوشی میدیای ئێمە وەکوو میدیای کوردی لە کوێی ئەم یاسای ڕۆژنامەگەری و ئیتیکی ڕۆژنامەگەریایە یان لە کوێی ئەم ئەخلاقایە کە پێویستە میدیا هەیبێ؟ بەڵێ پەیامی میدیایی پەیامێکی بابەتی و ئەخلاقییە پێش ئەوەی پەیامێکی جەماوەری بێت یا پەیامێکی سیاسی بێت. شتێک هەیە مەسەلەی یەعنی ئیتیک ئەخلاقی کاری ڕۆژنامەنووسی کۆنترۆڵکردنی خودی ڕۆژنامەنووسە پابەندبوونە بە یاسا و نەریتە جوانەکانەوە هەڵنەخەڵەتاندنی جەماوەر فریونەدانی جەماوەر بەلاڕێدانەبردنی جەماوەر کاتێک تۆ ڕووماڵی هەواڵێکەکەی بابەتی بوونەکەی ئەوەیە کە تۆ بێلایەنی و ڕاستگۆیی و وردی و هاوسەنگی تیا ڕەچاو بکەی و داکۆکی بکەیتەوە، جەخت بکەیتەوە لەسەر ڕاستی و دروستی هەواڵەکە و سەرچاوەی زانیاریەکانت. ئەگەر تۆ ئەمەت نەکرد ئەو کاتە لە ئیتیکی کاری ڕۆژنامەنووسی لا ئەدەی، ئەو کاتە کار و پیشەکەی خۆت پیرۆزەکەی لە دەست ئەدەی، ئەو کاتە بەرپرس ئەبی بەرامبەر یاسا. بۆیە میدیا پەیامێکی بابەتیە و پەیامێکی ئەخلاقیە و پەیامێکە ئاراستەی جەماوەر ئەکرێت کە ئەبێت بە شێوەیەکی بابەتی بنەماکانی کاری ڕۆژنامەنووسی تا ڕەچاو بکرێت و ئەگەر هەر کەسێک لە هەر بوارێکی خۆیان مەسەلەن کاری نایاسایی کرد یا مەسەلەن سەرپێچی کرد و لە پرەنسیپ و بنەماکانی کاری پیشەی خۆی و شەرەفی کاری ڕۆژنامەنووسی لایدا ئەو کاتە لە بەرامبەر پاراستنی بەرژەوەندیەکانی کۆمەڵگەیە تووشی لێپرسینەوە و لێپێچینەوەی یاسایی ئەبێت. بەڵێ میدیای کوردی بە گشتی وەکو هەر شتەکانی تری کۆمەڵگە دابەش بوون بەسەر حیزبەکانە. ینی پەرتبوون هەیە لە ڕووی گوتاری سیاسیەوە لە ڕووی پەیامی جەماوەریەوە لە ڕووی خزمەتکردن بە جەماوەر و میدیا تێکەڵە لە سیاسەت و لە ئایدۆلۆژیا. و میدیا لە کوردستانا میدیایەکی حیزبیە زیاتر زمان حاڵ و ینی زمان حاڵی حیزبە سیاسەکانی و دەسەڵاتدارەکانی کوردستانە و ئەوانن کە تەمویلی ئەکەن و سەرچاوی دارایی پاڵپشتی دارایی بۆ پەیدا ئەکەن و لە پشتین و ئەوانن مەسەلەن کە بەرنامەی بۆ دائەڕێژن و ڕەنگدانەوەی دید و ئایدیا و سیاسەتی کارکردنی ئەوانە. تا ئێستا بەداخەوە یانی لە کوردستانە میدیایەکی نیشتیمانی یا میدیایەکی کۆمەڵایەتی بەو شێوەیەمان نییە بتوانێت یعنی بەرپرس بێ لە بەرامبەر بەهاکانی کۆمەڵگا ویست و داواکاریەکانی کۆمەڵگا و بتوانێت ینی بە شێوەیەکی تەواو خزمەت بە کۆمەڵگە بکات. زیاتر خزمەت بە حیزبە سیاسیەکان ئەکا و لە خزمەتی ئایدۆلۆژیا و سیاسەتی ئەوانایە. زۆر باشە. جا ویستم ئەوە بڵێم کاتێک تۆ هەواڵێک مەسەلەن پێشکەش ئەکەی ئەبێ ئەو هەواڵە بە شێوەیەک ڕووماڵ بکەی پێشکەش بکەی کە هەیە لە ئەرزی واقیع نەک بە شێوەی کە خۆت ئەتەوێ. بۆیە نابێت مەسەلەن تۆ بە تایبەتی لە باری هەواڵ و ڕاپۆرتەکانە یانی دید و دیدی سیاسی خۆت مەیلی خۆت لایەنداری خۆت تێکەڵ بکەی بە هەواڵ و زانیاریەکان کە ئەمە لێرەوە بەلاڕابردنە یا مەسەلەن کاتێک تۆ بەرنامەکان پێشکەشەکەی یعنی ئەبێ ئەو بەرنامانە پێشکەشکەی کە خزمەت بە جەماوەر ئەکات و ڕەنگدانەوەی کلتوری جەماوەر و فەرهەنگی کۆمەڵگەیە و ئەبێت ینی لایەنی دابونەریت لایەنی بەها بەرزەکانی کۆمەڵگە و بەها ئاینەکان کە کۆمەڵگەی کوردیش کۆمەڵگەیەکی موسڵمانە و ئایین سەرچاوەی دید و تێڕوانین و داب و نەریت و فەرهەنگیەتی ئەبێت ئەوە ڕەچاو بکرێت، بەداخەوە زۆر لە کەناڵەکان لە سەردەمی ئەم کرانەوە و تەکنەلۆژیا و ئینتەرنێت و ئەوانە یانی ئەوانە بە ناوی کرانەوە بە ناوی دیموکراسیەت و ڕۆشنبیری و ڕۆشنگەریەوە یانی ئەوانە ئەبەزێنن بەداخەوە. زۆر باشە دکتۆر. ئەرکی میدیا چییە؟ ئەو ئەرکە ڕاستەقینەی کە پێویستە میدیا بیگێڕێ یان بەون ئەو ڕۆڵە ڕاستەقینەی کە میدیا هەیەتی کامەیە؟ بەڵێ تەبعەن زانایان و پسپۆڕان زۆریان باسی ئەرکەکانی میدیایان کردووە لە دید و ڕەهەندی جیاوازەوە. بە گشتی میدیا کۆمەڵێک ئەرکی هەیە. ئەرکی یەکەمی ئەرکی هەواڵ و پێدانی زانیاری هەمەجۆرە بە کۆمەڵگە. ئەرکی هوشیارکردنەوەی کۆمەڵگەیە لە پرس و بابەتە هەنووکەیی و چارەنووسسازەکان. ئەرکی شیکردنەوە و شرۆڤەکردنی ڕووداو و پێشهاتەکانە. ئەرکی پێکهێنانی ڕای گشتییە لەسەر بابەتەکان کە بەرژەوەندی کۆمەڵگەی تیا ڕەچاو ئەکرێت یا پێویستە تیایا ڕەچاو بکرێت. ئەرکی پەرەپێدانی کۆمەڵایەتی و پاراستنی پەیوەندی کۆمەڵایەتییە و ئەرکی چاودێریکردنی دەسەڵاتە. یانی میدیا دەسەڵاتی چوارەمە لە دوای هەرسێ دەسەڵاتەکەی حکومەت یا سیستەمی سیاسی کە دەسەڵاتی یاسادانان و جێبەجێکردن و دادوەرییە. میدیا دەسەڵاتی چوارەمە کە میدیا ئەتوانێ ببێتە چاودێر و ڕەقیب بەسەر دامودەزگاکانی حکومەتەوە، چاودێری ڕەوش و بارودۆخی سیاسی بکا، بواری دیموکراسی، پاراستنی مافەکانی مرۆڤ، هاوشان لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی کە پێیان وترێ دەسەڵاتی پێنجەم کە گروپی فشارن لەسەر حکومەت و دەسەڵاتەکانی و میدیا ئەتوانێت ڕایەڵێک بێت، پردێک بێت لە نێوان گەیاندنی پەیامی دەسەڵاتی سیاسی بە جەماوەر و پێچەوانەوە گەیاندنی داواکاری و کێشە و گرفتەکانی کۆمەڵگە بە دەسەڵات. و خاڵێکی تر مەسەلەی میدیا ئەبێ ڕۆڵی سەرەکی هەبێ لە پاراستنی کلتور و زمانی نەتەوەیی و سەروەرەکانی کۆمەڵگە و بەها کۆمەڵایەتیەکان و میدیا ئەبێ ڕۆڵی هەبێت لە ئەرکی هەبێت لە بواری پاراستنی شوناس و ئینتیما کە بەداخەوە یانی میدیای ئێمە زۆر خراپ لە ئەو بوارانە کاری کردووە و میدیا ئەبێ ڕۆڵی هەبێت لە لە پاراستنی تۆڕی کۆمەڵایەتی و خێزان و ئاشتەوایی کۆمەڵایەتی. زۆر جار ئەبینین بەداخەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان social media زۆر جار یانی بە شێوەیەکی زۆر ناشرین کەسایەتیە کۆمەڵایەتیەکان یا ناشرین ئەکرێن یا دەست ئەخرێتە ناو کاروباری تاکەکەسی و خێزانیەوە یا جۆرێک لە دابونەریت جۆرێک لە مۆدێل جۆرێک لە بانگەشە هەیە بۆ شتی ناجۆر و ئەوانەی کە دوایی تاوانکاری و لادان و ئینحرافی گەنج و هەرزەکارەکانی بە تایبەت لێ ئەکەوێتەوە یاخود هەڵوەشاندنەوەی خێزان کە جەنابت باست کرد لە پێشەکی بەرنامەکە هەموو ئەوانە یانی میدیا ڕۆڵ و کاریگەری هەیە بەڵام ئێمە ئەگەر بمانەوێت بە شێوەی زانستی ئەمانە بخەمڵێنین و بزانین لە چ ئاست و ڕێژەیەکایە و بتوانین ڕێگەچارەی گونجاوی بۆ دانین ئەوە پێویستی بەڕاستی بە توێژینەوەیە توێژینەوە لە بواری میدیایی توێژینەوە لە بواری دەروونناسی لە بواری کۆمەڵناسی لە لە بواری سیاسی و لە زۆر بوار. زۆر باشە دکتۆر میدیا چۆن دەتوانێت پابەند بێ بە بەها کۆمەڵایەتیەکانەوە چۆن دەتوانێت پابەند بێ بەو ڕەوشت و بەهایانەی کە لە کۆمەڵگا هەن و ئێمە پێیان دەگەڵین پێیان دەڵێین بەها کۆمەڵایەتەکانی کۆمەڵگەی کوردەواری. بەڵێ میدیا لەو ڕوانگەیەوە کە پەیامێکی جەماوەریە ئەبێ هەڵقوڵاوی حەز و داواکاری و کێشەکانی جەماوەر بێ و لە خزمەتی جەماوەرا بێت. یانی کاتێک تۆ بەرنامەیەک پێشکەش ئەکەی ڕاستە تۆ ئامانجی خۆتت هەیە لە پێشکەشکردنی ئەم بەرنامەیە و پلانت هەیە بەڵام لە هەمان کاتا ئەبێت هەوڵ بدەی بەرنامەکانت یەکانگیر بێ لەگەڵ دابونەریتی کۆمەڵگا لەگەڵ کێشەکانی کۆمەڵگا و بەو ئاقارە بێت کە پەیوەندیە کۆمەڵایەتەکان تۆخ کاتەوە بەهێز بکا نەک ئەوەی. وا بکات کە شیرازەی کۆمەڵگە تێک بدا و زیان بە بەرژەوەندی گشتی کۆمەڵگە بگەیەنێت. کەواتە میدیا ئەبێ پەیامێکی واقعی بێت کە یەکێک لە یانی پێکهاتە و ڕەهەندەکانی بابەتی بوون لە میدیایا بریتیە لە واقعی بوون. ئەبێ میدیا بابەتێکی واقعی بێت، بابەتێکی میدیا ئەبێ پلان و ستراتیجی هەبێ بۆ ئەوەی میدیایەکی ئامانجدار و بەرهەمدار بێت. نەک ئەوەی هەر تەنیا پەخشی هەواڵ و بەرنامە و یانی کۆمەڵێک شت بکات کە بەڕاستی شتی نامۆ و ناشرینە بە کۆمەڵگەی کوردی. پەیامی میدیای کوردی پەیامدارە، خاوەنی پەیامە یان بۆ نەتوانین بڵێین بێ پەیامە میدیای کوردی؟ ئێمە ناتوانین بڵێین بێ پەیامە و ناتوانین بڵێین پەیامدار و ئامانجداری تەواو، ئەمە شتێکی ڕێژەییە. بەڵام ئەگەر تۆ بتەوێ مەسەلەن بە وردی بە شێوەیەکی زانستی و ئەکادیمی بگەیتە ئەو دەرەنجامە، ئەمە پێویستی بە توێژینەوە، پێویستی بە داتا و زانیاری ورد هەیە. ئیتر یا بە شێوەی مەیدانی، بە شێوەی ڕاپرسی یاخود یاخود sample و نموونە وەرگری لە بەرنامە و هەواڵەکانی. بەڵام بە گشتی ئێمە یانی میدیای کوردی چەند جۆرێکە، مەسەلەن میدیای حیزبیمان هەیە، میدیای ئەهلیمان هەیە، میدیای ئازادمان هەیە، میدیای هاوڵاتیمان هەیە کە تۆڕە کۆمەڵایەتەکان و social media یە کە ئەمە بەڕاستی کاریگەرترین و تەفاعولیترین جۆری میدیایە چونکە هەموو جەماوەر تیایا بەشدارە و نێرەر و وەرگرە. یانی تەسەور کە تۆڕێکی وەکو فەیسبووک زیاتر لە یەک ملیار کەس تیایا بەشدارە لە سەرتاسەری جیهان لە هەرێمی کوردستانە. ی سەرجەم چین و توێژەکان هەر لە پیرەوە هەر لە لاو هەر لە گەنج مناڵەوە تیایا بەشدارن لە ڕەگەزی نێر و مێ و لە ئاستی هوشیاری جیاواز ئاستی ڕۆشنبیری جیاواز هەر لە خەڵکی نوخبە و دەستەبژێر و ئەوانە مامۆستای زانکۆ پزیشک و چی و چی هەتاوەکو خوارەوە کە لەوانەیە خەڵکی خوێنەوار و نەخوێنەوار و نیمچە خوێندەواریشی تیابێ کە ئەمە میدیا بۆ خۆی هێزێکی موغناتیزی و هێزێکی سیحری هەیە بەڕاستی یانی مرۆڤ بارگاوی ئەکا و هەژموونێکی هەیە بەبێ ئەوەی خۆت هەستی پێ بکەی کاریگەری هەیە لەسەر ڕوخسارت لەسەر جلوبەرگت لەسەر زمان و یانی شێوازی ئاخاوتنت لەسەر ئەتەکێت و مامەڵەکردنت لەسەر ڕەفتارت لەسەر ڕەوشتت لەسەر دابونەریتت لەسەر فەرهەنگت لەسەر هەموو ئەو بوارانە بەڵام ئەوە لەوانەیە هەموو کەس وەکو پێویست هەستی پێ نەکات زیاتر ئەوانە هەستی پێکەن کە مامۆستایانی ئاینی یا مامۆستایانی زانکۆ و خەڵکانی پسپۆڕ لە بواری دەروونزانی کۆمەڵایەتی و یا خەڵکانێک کە لە ئاستێکی هوشیارین یا ڕۆژنامەنووس و ڕاگەیاندکارە زۆر جار ئەو کەناڵانی کە وتم یانی کەناڵی ئامانجدار نین ئامانجی هەیە بەڵام لەوانەیە ئامانجەکەی ئامانجێکی ڕوخێنەر بێ لە جاتی پلان پیلانێکی هەبێت یاخود بە شێوەیەک کار بکات کە زیاتر بیەوێ کلتورێکی ئەوروپی هاوردە بکا یا تەسویقێکی ئیجتیماعی مەسەلەن ئەوەی پێ وترێ social marketing چونکە بازاڕکردن یەعنی تەنیا ئەوە نیە تۆ لە بازاڕ کەل و پەل و شتومەک بکڕی بەڵکو بە جۆرێک لە جۆرەکان تەسویقی فکر تەسویقی ئایدۆلۆژیا تەسویقی فەرهەنگ یانی جەنابت باسی زنجیرە فیلم و کلیپ و گۆرانی ئەوانەت کرد یانی بە جۆرێک لە جۆرەکان جۆرێکە لە بارگاویکردنی کۆمەڵگە، جۆرێکە لە کارکردنە سەر کۆمەڵگە یا تەسویقی ئەو کەناڵانەی کەناڵی وافد و هاوردە و کە پەخشی بەرنامەکانیان ئەکەن ڕاستەوخۆ بۆ سەر کۆمەڵگەی کوردی یاخود بەرنامە وەرگێڕراوەکان دۆبلاج کراوەکان ئەوان بە شێوەیەک لە شێوەکان یانی تۆ دۆبلاج زنجیرێکی دۆبلاژ کراوی مەسەلەن تورکیە ئێرانیە مەسە فارسیە تورکیە یاخود مەسەلەن ئەوروپیە زمانێکی ئەوروپیە کۆریە چیە بە شێوەیەک لە شێوەکان ئەمە جۆرێکە لە تەسویقی کۆمەڵایەتی بازاڕکردنی کۆمەڵایەتی کە تۆ ئاشنا ئەکات بە فەرهەنگ و داب و نەریت و کلتوری ئەو کۆمەڵگەیە کە زۆر جار ئەمە یەک ناگرێتەوە لەگەڵ کلتور و فەرهەنگی کوردی یانی لە زۆر لە وڵاتان سەیرەکەی وڵاتێکی وەکو فەرەنسا وەکو ئەڵمانیا یانی وڵاتە زلهێزەکان یانی ڕێگە نادەن وڵات زنجیرە دۆبلاژ کراوەکانی وڵاتانی تر هەروە ڕاستەوخۆ بە بێ فلتەر دۆبلاژ کرێ و بڵاو کرێتەوە زانێت کە ئەوان کۆمەڵگەیەکی کراوە و کۆمەڵگەیەکی مۆدێرن و هاوچەرخن و ئەوروپیشن. لەبەرئەوە ئێمە حەقە فلتەر هەبێ لەسەر کەناڵەکانی ڕاگەیاندن. دکتۆر کاتێک میدیای ئێمە فلتەری لەسەر نییە بەبێ هیچ ڕێگریەک دێتە نێو هەموو کایەکانی ژیانی ئێمەوە خێزانی ئێمە لە شەو ڕۆژێک کاتوانین بڵێین سەی سێ چوار زنجیرە دراما ئەکا یان بۆ منە هەر لە ئێوارەوە تا سەعات دوانزەی شەو هەمووی تێکەڵ ئەکا هەر لە سیاسەت هەر لە فکر هەر لە ئەدەب هەر لە زنجیرە دراما و لە زۆر شتی دیکە. کەواتە خێزانی ئێمە کاتێ میدیا خۆی بەرپرسیار نایە بەرامبەر بە کۆمەڵگەکەی وەکۆڵێ background ی حیزبی هەیە حیزبەکە چی بێ ئەوە پەخشەکە وە حیزبەکان و لایەن پەیوەندیدارەکانیش هیچ بەرپرسیارەتی و دڵسۆزیەکیان بۆ کۆمەڵگە نیە خێزان چۆن خۆی بپارێزێ لەو هەژموون و لەو پەلامار و لەو هێرشە negative ەی کە میدیا هەیەی بۆ سە خێزان با نەڵێن هەمووی بەڵام ئەو چۆن دەروازە بەڕووی ئەو شتە خراپانە داخە کە میدیا پەخشیەکە. بەڵێ وەکو جەنابت ئاماژەت پێدا یانی مەسەلەن دەسەڵاتی سیاسی و وەزارەت و لایەنە پەیوەندیدارەکان بەرپرسن لەوە تایبەتی وەزارەتی ڕۆشنبیری و وەزارەتی پەروەردە و سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی لە بواری پاراستنی مافەکانی مناڵ، ژنان یا لە بواری پاراستنی بەهاکانی کۆمەڵگە. لە پاش ئەوە مەسەلەن خێزان دایک و باوک زۆر زۆر بەرپرسن لەوەی کە بتوانن کۆنترۆڵی خێزانی خۆیان مناڵەکانی خۆیان بکەن کە ئەوە بەڕاستی تۆزێک زەحمەتە و پێویستی بە پلان و پێویستی بە ماندووبوون هەیە یانی زۆر جار لە میدیا کوردیەکان ئەبینی یانی ئەو بەرنامەنە پێشکەش ئەکەن بەبی ئەوەی گوێ بدەنە مەسەن ئەوەی ئەم لەم کاتەی ئەو مناڵە مەسەلەن بە خەبەرە یا ئەو مناڵە نەنووستووە یا لە دەمەو ئێوارەیە مەسەلەن کۆمەڵێک بەرنامەی تون و تیژ دائەبەزێنن کە تۆ ئەبێت یانی هەندێک جار ئەنووسێ مەسەلەن ئەمە بۆ خوار تەمەن ئەوەنە بەڵام ئەوە هەر شتێکی ڕۆتینە جاری وا هەیە ئەم بەرنامانە یەک لەسەر یەک پەخش ئەکرێت زیاتر بۆ پڕکردنەوەی بەرنامەکانی خۆی بۆ بۆ پڕکردنەوەی فەراغی خۆی نەک بۆ پڕکردنەوەی پێداویستەکانی کۆمەڵگە لەبەرەوە لە دنیای ئەمڕۆ ینی دایک و باوک و هەموو تاکێک لە ئاستی خۆی بەرپرسە لە پاراستنی بەهاکانی کۆمەڵگە، جا ڕاگەیاندکارێک بێت یاخود باوک بێت، دایک بێت، مامۆستا بێت لە قوتابخانە. یەعنی من ئەمەوێ ئاماژە بەوە کەم یەعنی مەسەلەن مانگانە کۆبوونەوە بە دایک و باوکان ئەکرێت لە قوتابخانەکان. لە زۆربەی قوتابخانە و خوێندنگاکان ئێمە ئەزانین و ئەبینین کە توێژەری کۆمەڵایەتی و دەروونی هەیە. یەعنی قەیچێکە بە لە دوای وتەی دەستپێکی بەڕێوبەری قوتابخانەکە، با پێنج دەقە، دە دەقە توێژەرێکی کۆمەڵایەتی، توێژەرێکی دەروونی قسە بۆ دایکان و باوکانە بکات کە هاتوون و بەشدارن لەو کۆبوونەوەیە. بۆی هوشیاریان کەنەوە یانی لە دەرەنجامەکانی تەکنەلۆژیا و وەکو ئەوانی جەنابت باس کرد ئایپاد و ئایفۆن و نازانم social media و ئەوانە. یانی هەر مناڵێک ئەبینی مۆبایلێکی پێیە ئایپادێکی پێیە یانی ئەم مناڵە مێشکی فۆرمات بوو حەتا یەکێک لە هۆکارەکانی دابەزینی ئاستی خوێندن ئاستی وەرنەگرتنی زانیاری لەلایەن خوێندکارەوە مەسەلەکە کاریگەربوونێتی بە تەکنەلۆژیا کە زۆر کاریگەری هەیە لەسەر مێشکی مناڵ یانی مناڵ پەڕەیەکی سپیە چی تیا بنووسی ئەوە تۆمار ئەکات و ئەم مناڵە ماندووە شەکەتە یانی مێشکی مەشغوڵە بەوە دایمە خەیاڵی لەسەر ئەوەیە یاخود گەنجێک ئەبینی لەسەر شەقام ئەڕۆ جاری وا هەیە ئاگەی لە خۆی نییە کە لە شەقامەکەش ئەپەڕێتەوە ئیتر وەکو کەسێکی ئەبڵەق و وەکو کەسێکی ئاڵوودەبوو بە مادەی هۆشبەر و مەی وەکو کەسێکی سەرخۆش ئەڕوا هەموو غەمی وەکو پاکەت و شقارتەی جاران مۆبایلەکەی و خەتی ئینتەرنێتەکەیەتی یانی لە عالەمێکی ترا ئەژێ سواری پاس ئەبێ سواری مەسەلەن ئەچێ بۆ شوێنێک یانی هینە headphone ێکی لە گوێ خسوێتە سەر گۆران یا لەسەر تەماشای فلیمێکە کە تەماشای شتێکە یانی ئەمە کۆنتترۆل ناکرێ ئەمە تۆڕێکە ینی لە سەرتاسەری جیهانە کە ئەمانە زیاتر وڵاتانی ئەوروپی کە لە ڕووی کۆمەڵایەتی و دابوونەریتەوە لەگەڵ ئێمە یەک ناگرنەوە ئەمانە بتوێنێتە کاریگەری زۆری هەیە لەسەرەوە مەسەلەی بێکاری یانی بەشێک لە کێشەکان ئەبێ حکومەت چارەسەری بکا یانی دیاردەی کۆچی گەنجان ڕەشبینی گەنج یانی هەڵوەشانەوەی خێزان لە هەرێمێکی وەکو کوردستان هەرێمێکی بچووکە 8000 کەس لە ماوەی نازم شەش مانگە شتێکی و ئامارەکان ئەوە نەکەس دیاردەی تەلاق و جیابوونەوە ڕاستە بەشێکی ئەڵێ کاسەی پڕ ئاشتی ماڵە بەشێکی پەیوەندی هەیە بە بڵێین بێکاری و هەژاری و نەبوونی و نەگبەتیەوە، بەشێکی پەیوەندی هەیە بە نەبوونی شوێنی نیشتەجێبوونەوە، بەشێکی پەیوەندی هەیە بە جیاوازی ئاستی ڕۆشنبیری و تەمەن و لێکتر نەگەیشتنەوە یا دەستێوەردانی ماڵە خەزوور و دەوروبەر و هاوڕێ لە هەردوولا. بەشێکیشی پشکێکی گەورەی بەشی پەیوەندی هەیە بە مەسائیلی تەکنەلۆژیا و social media و خیانەتی هاوسەری زۆر باشە دکتۆر کامانەن ئەو کاریگەری و دەرەنجام و ئاسەوارە خراپانەی کە میدیا لەسەر خێزانی ئێمە جێی دەهێڵێ؟ من ئاماژەکان ئەوانەی کە باسم کرد ئەوانە ئاسەوارە خراپەکانن و دەرەنجامەکان دەرکەوتون لە یانی لە کەیسەوە لە حاڵەتەوە بۆتە دیاردە یانی مادام بەرۆکی مامۆستایانی ئاینی گرت بەرۆکی خێزانەکانی گرت بەرۆکی. دادگای گرت ئەوە یانی لەوە دەرچووە لە حاڵەت بۆتە دیاردە لەبەر ئەوە ئێستا کاتی ئەوە هاتووە یانی هەوڵ بدرێت لایەنە پەیوەندیدارەکان ئەوانەی کە ئاماژەم پێکرد ڕێکخراوەکانی پاراستنی مافەکانی مناڵ ڕێکخراوەکانی لاوان گەنجان وەزارەتە پەیوەندیدارەکان مامۆستایانی ئاینی وەزارەتی ئەوقاف ڕۆشنبیری هەموو ئەو وەزارەتانە پەروەردە حتا هەمویان بەرپرسن هەوڵ بدەن ئەنی کۆنفرانسی زانستی بکەن کۆنفرانسی هاوبەش بکەن بۆ ئەوی ئەم پرس و بابەتانە ئەم دیاردانە چارەسەرکەن و لە ڕووی یاساییەوە یانی تاوەکو ئێستا پەرلەمانی کوردستان ئەوە چوارەمین خولە و بەرەو پێنجەم ئەچێت تا ئێستا یاسایەکی نییە بۆ ڕێکخستنی میدیای ئەلکترۆنی و سۆشیال میدیا کە کاتی ئەوە هاتووە یانی تر بەسە بەڕاستی کۆبوونەوەکانیان هەمووی هەر بە شتی تەشریفاتی و هەمووی بە شتی هامشی و ئەوانە بەسەر ئەبەن یانی هەقە لەسەر پرسە گرنگەکان هەڵوێستە بکەن و تەنانەت مەسائلی بەکارهێنانی مامەڵەکردنی گەنج لەگەڵ تۆڕە کۆمەڵایەکان لەگەڵ تەکنەلۆژیایە مەسەلەی خوێندنی میدیا خوێندنی دەروونزانی بخرێتە پرۆگرامی خوێندنەوە بخرێتە بەشێک لە پەروەردەی مەدەنی مەسەلەن هەیە لە قۆناغی بنەڕەتی و لە قۆناغی ناوەندی ئەمانە ئەنی بابەتی ڕۆژن شتی گرنگن ڕاستە بیرکاری و کیمیا فیزیا گرنگە فێربوونی زمان گرنگە بەڵام بەڕاستی پاراستنی کۆمەڵگە و بەهاکانی کۆمەڵگە و مامەڵەکردن لەگەڵ تەکنەلۆجیای و ئەوانەشە گرنگە مامەڵەکردن لەگەڵ میدیایە ئەوانە یانی وشیارێکی گشتین ڕۆشنبیرێکی گشتین من پێم باشە بخرێتە پرۆگرامی خوێندنەوە و وەزارەتی پەروەردە فەرمان و بڕیاری هەبێ بۆ توێژەرە بەڕێزەکان توێژەری دەروونی کۆمەڵایەتی کە بە ئەرکی خۆیان هەستن ئەو من دەستخۆشیان لێکەم مەسەلەن زۆر جار بە کێشەی مناڵەکان ئەچن یا دایک و باوکیان بانگەکەن یا کێشەیەکیان هەبێ لە خوێندنگە لەگەڵ مامۆستاکانیان زۆر جار ئەم کێشەیە رد الفعل دەرهاویشتە و کاردانەوەی کێشەیەکە کە لە ماڵەوە هەیەتی یا کێشەیەکی دەروونییە کە خۆی هەیەتی کە ئەمە پێویستی بە چارەسەری ڕیشەییە و تەرەفەکە بەڵێ دایک و باوکن ئەنی من پێم باشە کە لەگەڵ مناڵەکەش قسە ئەکرێ بە تەنیا دایک و باوکشی بانگ ئەکرێ ئەمەش جێی دەستخۆشیە بەڵام لە کۆبوونەوەی گشتیشە کە زۆر دیاردەی ناجۆرە بینی لە قوتابخانەکان لە خوێندنگەکان لە باخە گشتیەکان لەسەر شەقامەکان هەتا لە ناوەندەکانی زانکۆ و پەیمانگاکان یانی بەداخەوە یانی ئێستا یەکێک لە ئەوانە مەسەلەی زێ موحەد یانی یەک ڕێکپۆشی و یەکپۆشی یانی یانی ناوەندەکانی خوێندن بۆتە شوێنێک بۆ عەرزی ئەزیا و جلوبەرگ و ئەوە یانی خوێندکارێک لە محازەرەیە وایفایەکەی کرد و خەریکی مۆبایلەکەیتی خەریکی نامەنەندە خەریکی یانی ئاگای لە دەرس و ئەوانە هەر نییە یانی هەم و غەمی مەسەن خۆگۆڕین و یەکتر بینین و سەیران و ئەوانە بەڵام بۆ دەرسەکەی سەیرەکەی هەموو شتێکی پێیە بەس قەڵەم و کاغەزی پێ نییە ئەمانە وای کردووە کە ئاستی خوێندن لە زانکۆ و پەیمانگاکان دابەزێت، ڕاستە لە پاڵ ئەوەیا ئاستی زانستی مامۆستاکان، پرۆگرامی خوێندن، هەموو ئەوانە کاریگەری هەیە. یان بۆی زۆر لە بابەتەکە دوور نەکەین، یانی کۆنترۆڵکردنی میدیا لە ڕووی خێزانیەوە شتێکی زۆر گرنگە، بەڵام بەداخەوە لەم دنیا جەنجاڵەیە، مەسەلەن باوکێک دایکێک فەرمانبەرە، کاسبکارە، لە بەیانی زوو ئەچێتە دەرەوە هەتاوەکو ئێوارە نایەت و ئێوارە شەکەت و ماندووە یەعنی ئاگەداری ماڵ و مناڵەکەی خۆی نییە کە ئەمە تەکنەلۆژیا تەبعەن کاریگەری زۆری هەیە بەردەوام تەلقینی ئەم کەسە ئەکا موخاتەبەی ئەم کەسە ئەکا و ئەوەنەی گەنجان و هەرزەکاران لەوانەیە گوێ لە تەکنەلۆژیا و تەماشای تەکنەلۆجیا، تەماشای سۆشیال میدیا و کەناڵە ئاسمانیەکان بکەن و گوێ لە هاوڕێکانیان بگرن، ئەوەنە گوێ لە دایک و باوکیان ناگرن. بەڵێ. بەڵێ دکتۆر لەبارەی زنجیرە دراما تورکیەکانەوە ئێمە میدیای ئێمە بە ڕێژەیەکی بەرچاو بەردەوام بە زۆر بە دوور و درێژی شەوانە بۆ منە دوو سەعات سێ سەعات تا دوانزەی شەو زنجیرە دراما تورکیەکان بە وەرگێڕاوی کوردی پەخش دەکەن هی وایان هەیە وەکۆڵێ چەند وەرزێکە هەر وەرزێ بوونە 300 400 ئەڵقەیە ئەنی خێزانی ئێمە بە جۆرێ لە جۆرەکان هێندە مدمین و ئالوودە بووە بەم زنجیرە درامانەوە ینی بەلایەوە کوفرە ئەگەر ئەڵلقەیەکی لەدەست بچێ بۆیە تەنانەت پەیوەندیە کۆمەڵایەتەکانیشی کاڵ کردوتەوە خزمایەتی و سەردان و هاموشۆی وەکۆڵێ کۆمەڵایەتی نەهێشتووە. سەرەتا با باس لە زنجیرە دراماکان بکەین. چ کاریگەریەک لەسەر خێزان دروست دەکەن؟ وەکو ئەوەی جەنابت فەرمووت، خیانەتی هاوسەری، جیابوونەوە، ڕێز نەگرتنی دایک و باوک، هەتا توندوتیژی مناڵ بەرامبەر بە مناڵی دیکە، ئەمانە بەرەنجامی یان کاریگەری و ئاسەواری ئەو زنجیرە درامانەن لەسەر خێزانی ئێمە. باسێکی زنجیرە دراماکان بکەین چ کاریگەریەک لەسەر خێزانی ئێمە جێدەێڵن و پاشتریش باس لە ڕۆڵی میدیا لە کاڵکردنەوەی پەیوەندیە کۆمەڵایەتیکان. بەڵێ خۆی مرۆڤ بونەوەرێکی فزولی و بونەوەرێکی تەقلیدیشە یانی وەکوی کە زانایانی باری کۆمەڵناسی ئەوانە باسێکن بە تایبەتی لە توێژی گەنجان و لەگەڵ ژنان یانی زۆر جار ئەبینێ مۆدێلێک جلوبەرگێک شتێک هەڵسوکەوتێک نەریتێک لە زنجیرە فیلم و درامایەکە هەیە هەوڵەدات لاسایی بکاتەوە هەتا من ینی مناڵان بە تایبەت لە زنجیرە فیلمێکی دوو مناڵ لە لە ڕۆژنامە میسرەکانە باسێکات کە دوو مناڵ لە کاتی هاتنە دەرەوە لە قوتابخانە ڕەفیقێکی خۆیان ئەبەن بە فێڵ بە پشتێنی پانتۆڵەکەیان ئەیخنکێنن. کاتێک دادگای نەوجەوانان ئەوانە پرسیار لەم مناڵانە کە ئەگیرێن و دەستگیر ئەکرێن ئەبرێنە بەردەم دادوەر پرسیاریان لێ ئەکرێت ئەم تاوانەتان چۆن کرد ئەڵێن لە زنجیرە فیلمێکی میسریەوە بینیمان کە هەمان ئەو شتێک کە چەند خوێندکارێک لە قوتابخانەن و ڕەفیقەکان یەکێکیان ئەخنکێن ئەمان ویستویانە لاسایی بکەنەوە. لەبەرئەوە یانی زۆر جار گەنجەکان بەبێ ئەوی بزانن کە ئەمە زەرەری هەیە یا سوودی هەیە یا تا چەندێک قازانجە یانی ئێستا ئێمە ئەبینین ئەن جلوبەرگی زۆر سەیر و سەمەرە ئەبینی لە بازار لە شەقام لە ناوپاس مەسەن هەتا لە زانکۆ پەیمانگاکان کە من ڕێکپۆشی و یەکپۆشیم زۆر زۆر پێ شتێکی باشە و هەنگاویش نراوە لەو ڕۆوە. یانی ئەبێت ئازادیش ینی سنووری هەیە مەسەلەن شوێنی فەڕمی بەڕاستی ئەبێت جلوبەرگی فەڕمی لەبەر کرێت ئەبێت جیاواز بێت لە جلوبەرگی خەوتن و جلوبەرگی سەفر و سەیران و گەشت کردن ئینسا بۆ نمونە زانکۆی ڕاپەڕین من دەستخۆشیان لێکەم ینی هەوڵێکی وایان هەیە بۆ یەکپۆشی و لە زانکۆکانی تریش حەقە ئەوە بکرێت بۆ ئەوەی خوێندکارە هەژارەکان ئەوانەی کە نەدارن یا ئەوانەی ملتەزیمن ئەنی هەست بە جۆرێک لە نامۆیی نەکەن یانی بڕوا کە جاری وایە تۆ لە زانکۆ یانی خوێندکارەکان بەرامبەرت دانیشتون یانی جلوبەرگێکی زۆر ئەوەی لەبەر کردووە یانی کە ئەمە ناگونجێت لەگەڵ هۆڵێکی وەکو خوێندنە ناگونجێت لەگەڵ ئەوەی کە شوێنێکی فەڕمی بەو شێوەیە بێت ینی جاری واشێ بە ناوی ئازادیەوە کاکە ئازادی شتێکی سنووردارە شتێکی ڕەها نییە و ئەبێت لە شوێنی فەڕمی جلوبەرگی فەڕمی لەبەر کرێت بەڵێ جا ئەفو پرسیارەکەت. دکتۆر کاڵبوونەوەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان جاران کۆمەڵگەی کوردەواری شانازی بە پەیوەندیە کۆمەڵایەتەکان و سەردان و علاقاتی کۆمەڵایەتی خۆیەوە دەکرد و هەمیشە سەردان و گەرم و گوڕی و خۆشەویستی محیبەتێ لە نێوان خێزان و عایلەی کوردیدا هەبوو بەڵام هەست دەکەین وەکو مامۆستا تایری بامۆکی لە وتارێکیا گوتی چوینەتە ماڵێک وتومان دوو قسە بکەین وتێتی جارە بە زنجیرە دراماکە تەواو بێ یانی وەڵحاسڵ واشی کردووە کە تۆ کەڕولاڵ بی و ئەوەی کە قسەکەرەوە ئەوەی کە تۆ بێ گوێی بۆ بگری تەنها میدیا و زنجیرە دراماکانە چ ڕۆڵێکی گێڕاوە لە کاڵبوونەوەی پەیوەندیە کۆمەڵایەتەکانی ئێمەدا؟ میدیا بۆتە برا گەورە و میوانێکی خۆشەویست و ئەفزەلیەت و ینی دراوە بەسەر خەڵکی ترا. یانی ئەمە جۆرێکە لە ئاڵوودەبوون، ئاڵوودەبوون بە میدیا و بە تەکنەلۆژیا و بە سۆشیال میدیا و هەموو ئەوانە. کە کە کەسێک میوانێکی دێت یانی نەتوانێت تەلەفیزیۆنەکەی بخاتە سەر کەنالێک کە بە دڵی میوانەکە بێ یاخود بیکوژێنێتەوە یاخود کەسێک ئەگەر 24 سەعات نەیتوانی کۆنتڕۆڵی خۆی کە و نەچێتە سەر ئەکاونتی فەیسبووکەکەی ئەمە بەڕاستی جۆرێکە لە ئاڵوودەبوون. یانی من ئەمەوێ نمونە بەوە بێنم کیمبرلی یۆنگ هەیە زانایەکی ئەمریکییە ئەڵێ هەر کەسێک لە هەفتەیەکا زیاتر لە 38 سەعات ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتەکان بەکار بێنێ ئەمە حاڵەتێکی نەخۆشییە بەشێکە لە نەخۆشی دەروونی و ئاڵوودەبوون بە سۆشیال میدیا و تۆڕە کۆمەڵایەتەکان پێویستی بە چارەسەرە ئەبێ سەنتاری سەردانی سەنتەری تەندروستی و پزیشکی ڕاوێژکاری بکات بەداخەوە جاران مەسەلەن خەڵک لە کوێرەدێیەک بوو هۆکار هۆیەکانی پەیوەندیکردن و هاتوچۆ بەو شێوەی ئێستە نەبوو کە ئێستا تەکنەلۆژیا یانی هۆیەکانی گواستنەوە و گەیاندن و ئامێرەکانی پەیوەندیکردن زۆر بووە و کەم خێزان هەیە ئۆتۆمبێلی نەبێت کەم خێزان هەیە مۆبایل و تەکنەلۆژیای لەبەردەست نەبێت بەڵام سەیرەکەی پەیوەندیە کۆمەڵایەتیەکان بەرەو کاڵبوونەوە ئەچێت زیاتر پەیوەندی هاوڕێتی پەیوەندی لە دوورەوە پەیوەندی لەگەڵ خەڵکی نەناس و نامۆیە بەهێز بووە زیاتر ڕێز و تەقدیر و خۆشویستن و تەبایی و سەردانی یەکتر و ئەوانە هەواڵ پرسین و بەشداری لە خۆشی و ناخۆشی و شین و شایی و پرسەی یەکتر کەم بۆتەوە کە ئەمە زۆری بەشێکی ڕاستە سەرقاڵی و ئاڵۆزبوونی ژیان و. ئەوانە، بەڵام بەشێکیشی پەیوەندی هەیە بە کاریگەری تەکنەلۆژیاوە، کاریگەرە نەرێنەکانی. زۆر باشە. جگە لەوە تەکنەلۆژیا یانی کاریگەری هەیە لەسەر خودی مرۆڤ، وەکو باسم کرد ئاماژەم پێکرد لەسەر مەسەلەن مێشک، لەسەر بیرکردنەوە، زاکیرە، لەسەر لایەنی هەست و بیرکردنەوە و یادخستنەوە و مەسەلەی ئیستیعابکردنی زانیاری وەرگرتن، کاریگەری هەیە لەسەر لایەنی دەروونی، هەڵچوون، خەمۆکی، حتا تەنانەت مەسەلەن هاوسەر مەسەلەن هەڵوەشانەوەی خێزان یا هاوسەرگیری نەکردن، دیاردەی ڕەشبینی گەنجان و بێهیوایی کە بەشێکی ڕاستە پەیوەندی بە بێکاری هەیە بەڵام سۆشیال میدیا یانی ئەوەنەی تر ڕەشبینی کردوون، دیاردەی کۆچی گەنجان سەری خۆی هەڵەگرێت ئەڕوا بۆ ئەوروپا بۆ وڵاتان کە ئەڵێ دەنگی دەهۆڵ لە دوور خۆشە دەیان و سەدان گەنج هاتۆتەوە لە ئەوروپا ئەڵێ کاکە وەڵاهی بەس بە ناو ئەوەیە ڕەفاهێت و ئەوەیە ئەگینا بۆ خۆت کۆی بەندیەکی کۆیلەیە زیندانیەکی کە نە زمان ئەزانی نە کەس ئەناسی و نە پەیوەندیت هەیە لەگەڵ کەس و بەو شێوەیە ئەنی تەنیا لە دەریای ناوەڕاستە ئەزان 56 هەزار کەس لە ماوەی ساڵی ڕابردووە خنکاوە یانی ئەبێتە ئەڵێ بەر لە جێی خۆی سەنگینە، من پێم وایە گەنج لێرە بێت باشترە بتوانێ وڵاتەکەی خۆی ئاوەدان کاتەوە و بەڕاستی حکوومەتیش پەرلەمانیش یانی حەقی ئەوەیان هەیە کە بیرێک لە گەنج کەنەوە ئەوەنەی تر ڕەشبین و بێکار نەبێ بۆیە کورد ئەڵێ شەڕ لە بەتاڵی باشترە یانی گەنج کاری هەلێکی کاری بۆ بدۆزرێتەوە یانی هەمووی 4-5 ملیۆن کەسین ئێمە لە کوردستانێکا هەمووی سێ چوار پارێزگایە ئێمە نەتوانین هەلی کار بۆ گەنجان بدۆزینەوە نەتوانین ئەوانەی دەرچووی زانکۆ پەیمانگان دایان مەزرێنین ئیتر یانی فەلسەفەی کردنەوەی زانکۆ پەیمانگا و ئەم بەشانە چییە خوێندن چییە یانی لە کوردستان ئەگەر تۆ نەتوانی سوود لە بەهرە و تواناکانیان وەرگری جا بە گشتی بۆیە ئەم باسانەم بەو شێوەی باس کرد یانی هەموو لایەنەکان هەموومان بەرپرسین لەو حاڵەت و دیاردانە و فلتەرات هەبێت فلتەری ئیعلامی هەبێت و وەزارەتی ڕۆشنبیری لیژنەکانی چاودێری خۆی زیاتر چڕ بکاتەوە و چاودێری بەرنامەکان بکا و ئاگەداری کەناڵەکان بکاتەوە کە ڕێنماییان بۆ دەربکا کە پێوی پەیوەست بن و کەناڵەکان پلانیان هەبێت ستراتیژیان هەبێت نەک تەنیا پڕکردنەوەی کات بێت هەوڵ بدەن هەتا بەرنامەکانیان ڕیزبەندی تیا هەبێت حسابی مناڵ و گەنج و پیر و سەرجەم چین و توێژەکان بکەن، مراعاتی بارودۆخ و زروف و ژینگە و ژینگەی سیاسی و ژینگەی فەرهەنگی و ژینگەی کۆمەڵایەتی و نەتەوەیی بکرێت. مەرج نیە هەموو شتێک لە میدیایا بڵاو کرێتەوە یا هەر بەرنامەیەک شیاو بوو گونجاو بوو بۆ وڵاتێک بۆ کەناڵێک بۆ ئێمەش شیاو و گونجاو بێت. لەبەرئەوە ئەمانە زۆر گرنگە. ئینجا مەسەلەی سۆشیال میدیانی کاریگەری هەیە لەسەر لایەنی تەندروستی. لەسەر. مەسەلەن ئەو کەسە لەسەر ئێسکی، لەسەر جومگەکانی پشتی، ملی، لەسەر چاوی، لەسەر پێستی، بەڵێ لەسەر هەمووی یەعنی هەتا لەسەر قەڵەوی، لەسەر کۆمەڵێک نەخۆشی و بڵاوبوونەوەی کۆمەڵێک دابونەریتی چەوت، شتی ناجۆر. یەعنی ئێستا لە کوردستانا یەعنی جاران کۆمەڵێک دیاردەی مەسەلەی لەشفرۆشی، دیاردەی بەکارهێنانی مادەی هۆشبەر و نێرگەلە کێشان و نازانم چی و چی ئەوانە یەعنی نەبوو. بەڵام ئیستە سەیرەکەی بەشێکی یانی کرانەوەی سنوورەکان ڕۆڵی هەیە کە ئەوە ئەرکی دەزگاکانی ئاسایش و ئەوانەیە چاودێری وردتر بکەن و بەشێکیشی کاریگەری تەکنەلۆژیایە یانی ئینتەرنێت و تۆڕە کۆمەڵایەتیەکان هەموو شتێکی تیایە یانی تۆڕێکە لە هەموو بوارەکانە بابەتی هەمەجۆری تایە کە ئەمە گرتەی ڤیدیۆی تایە وێنەی تایە هەواڵی تایە زانیاری تایە کە ئەمانە بە شێوەیەک لە شێوەکان کاریگەری لەسەر بینەر و خوێنەر هەیە و بە شێوەیەک لە شێوەکان تۆ کە بارگاوی ئەبیت وەکو باسم کرد چۆن موغناتیسێک وردە ئاسن ڕائەکێشێت بارگاوی ئەکات بە هەمان شێوە تۆ بارگاوی ئەبێ بە پێی مروری زەمەن زنجیرە ئەڵقەیەک 200 ئەڵقە و 300 ئەڵقە کاکە تاوێرێک بەردێکی ڕەق بە تێپەڕبوونی کات بە تنۆکە ئاو کونە بێت. یانی ئەوەش بە هەمان شێوە ئیختراقی سەقافی کۆمەڵگە ئەکا و دزە ئەکاتە ناو خێزان و کۆمەڵگەوە. بەڵێ من ئەمە مناڵە و جارێ گەنجە و با دڵی نەشکێنم و ئەوە چاودێری نەکەی. وەکو کورد دەڵێ خوویە گردت بە شیری تەرکی ناکەی بە پیری. دوایی لە دەستت دەرئەچێت. هەروا مناڵ نابێ و ئێسک و بازووی لاواز بێت. دوایی گەورە ئەبێ و لێت هەڵەگەڕێتەوە. ئاسی ئەبێت لێت و ئەو کاتە یاخی ئەبێت. دکتۆر چۆن کۆنتڕۆڵی میدیا بکەین؟ یان چۆن چارەسەرێ بۆ ئەم ڕەوشە نالەبارە، ئەم فەوزایەی کە میدیای کوردی خستوێتیە نێو کۆمەڵگە و نێو خێزانەکانەوە چۆن چارەسەری ئەم ڕەوشە بکەین یا چۆن خێزان خۆی لە مەترسی و کاریگەریە خراپەکانی میدیا بپارێزێ کاتێک کە وەکو پێشتر وتمان. هیچ دڵسۆزێک نییە. میدیا خۆی ئەوەندەی لە هەوڵی وەکۆڵێک کەمەند کێشکردن و یان بوونە ڕاکێشانی سەرنجی بینەردا ئیدی با شتەکانی زۆر خراپ و نەشیاویش بن، ئەوەندە بەلایەوە گرنگ نییە کە تاکێکی باشمان بۆ پەروەردە بکا. خۆی شێوازی سەرنجڕاکێشان، وروژاندن ئەمە شێوازێکی ئەوروپییە کە کار لەسەر وروژاندن ئەکا ئیتر هەر شتێک گوێ نادات ئەم شتە چۆنە گرنگ ئەوەیە سەرنجی بینەر و خوێنەر بۆ خۆی ڕاکێشێت ئیتر لە ڕێگەی وێنەیەکی ڕووت یا نیمچە ڕووت بێت یا هەر شتێکی ناباو و ناجۆر بێت هەوڵەدا سەرنجی بینەر ڕاکێشێت بەڵام ئێمە ئەبێ میدیاکانمان میدیایەکی ئامانجدار و پلاندار بێت و لە خزمەتی کۆمەڵگە و بەهاکانی کۆمەڵگە و پاراستنی ڕەوشتی کۆمەڵگە و بەرژەوەندی گشتی کۆمەڵگەیا بێ. بە گشتی من ئاماژەم کرد بەڵام بە خاڵ باسەکەم یەکەمیان بۆ ئەوەی یانی لە هەرێمی کوردستان هۆکاری ئەوەی کە میدیاکانمان میدیایەکی فەوزەوین بەشێکە لەو فەوزایی کە لە هەرێمی کوردستان هەیە لەو پاشەگەردانەی کە مەسەلەن فەوزای سیاسیمان هەیە فەوزای ئیداریمان هەیە گەندەڵی هەیە نەبوونی شەفافیەت نییە نادادگەری هەیە جیاوازی هەیە دانەمەزراندن هەیە، بێکاری هەیە، چی هەیە چی هەیە، بێ هیوایی هەیە، کاڵبوونەوەی ئینتیما هەیە، دیاردەی کۆچ هەیە، هەموو ئەمانە کاریگەری هەیە، کێشەی خێزانی و کێشەی کۆمەڵایەتی زۆرمان هەیە، هەموو ئەوانە بەلایەک. لە کوردستان ئەبێ یاسا سەروەر بێ، هەموو شتەکان بە یاسا ڕێک بخرێت و دامەزراوەکان ئەرک و ڕۆڵ و کاری خۆیان بزانن بە دامەزراوی میدیاییشەوە و ئەبێ میدیاش لە یاسا سەروەر بێت و وەزارەتی ڕۆشنبیری وەکو وتم بە لیژنەی بەدواداچوون و چاودێریان هەبێ بۆ فلتەراتی ئیعلامی و بۆ پیاچوونەوە بە بەرنامەکان و بۆ دانانی ڕێنمایی گونجاو بە پێی پێشهاتەکان، بە پێی وەرزەکان، بە پێی ڕووداوەکان بۆ کەناڵەکانی میدیا هوشیار بکەنەوە و عقوبە و سزایان هەبێ بۆیان و لایەنێکی تر فەلتی یاسایی مەسەن ئێمە یاسامان نییە بۆ میدیای ئەلکترۆنی و social media یا بە شێوەیەک لە شێوەکان هەتا بۆ ڕێکخستنی پەخشی کەناڵە ئاسمانیەکان و بەرنامەکانی ئەوەی کە هەبێت کە جەنابت باست کرد یاسای کاری ڕۆژنامەنووسی ژمارە 35 ساڵی 2007 ئەمە یاسایەکە تەنیا تایبەتە بە یاسای بەڵێ هەندێک باسی ئەرک و مافی ڕۆژنامەنووسی کردووە، بەڵام زیاتر تایبەتە بە ڕۆژنامەی یا ڕۆژنامەنووسی، یانی ڕۆژنامەی چاپکراو، گۆڤار و ڕۆژنامە. باسی ئێزگە و تەلەفیزیۆن و کەناڵی ئاسمانی و social media هەر تیا نییە. خێزان خۆی چی بکا دکتۆر؟ ئەمە لەسەر ئاستی کۆمەڵگە. ئەبێت کۆنفرانس و ئەوانە بکرێت، کۆنفرانسی زانستی بکرێت، خەڵکانی شارەزا و پسپۆڕ، مامۆستایانی زانکۆ، مامۆستایانی ئایینی، خەڵکانی شارەزا توێژینەوەی جیاواز بکەن لەسەر کاریگەری میدیا و social media و ئەوانە لەسەر کۆمەڵگە، لەسەر خێزان، لە کاریگەری نەرێنەکانی لە باری دەروونزانی، لە باری کۆمەڵایەتی و لە سەرجەم بارەکان. لەسەر ئاستی خێزان هەموو خێزانێک بەرپرسە لە ماڵ و مناڵی خۆی. خێزان تەنیا ئەوە بەردی بناغەی کۆمەڵگەیە. خێزان تەنیا ئەوە نییە باوک و دایک تەنیا جل و بەرگ بۆ مناڵەکانی بکڕێ و تەنیا مەسەلەن پارەی بۆ سەرف کا و بەخێوی کات و ئەوانە. لەوە گرنگتر پەروەردەکردنێتی. ئەنجا ئەمە وەک وتم لەسەر ئاستی خێ وابێ هەماهەنگیەک هەبێ لە نێوان خێزانەکان و دایک و باوک و ناوەندەکانی خوێندنە. ئەو جۆرێک لەو کۆبوونەوە و جۆرێک لەو سەردان و هینا ئەوە شتێکی باشە، بەڵام وەک وتم پەرەی پێ بدرێت کە ئەرکی یانی توێژەری کۆمەڵایەتی و دەروونیەکان دەستنیشان بکرێ و ئەرکەکانیان ڕێنمایکردنی دایکان و باوکان ئەوە زۆر زۆر گرنگە و مامۆستایانی ئاینیش بە هەمان شێوە ئەوانیش ئەرکێکی کۆمەڵایەتی و بەرپرسیارەتێکی کۆمەڵایەتی و ئەخلاقیان لەسەر شانە و ئیتر هەر خێزانێک بەرپرسە لە خۆی وەکو فەرموودەکەش ئەفەرموێ كلكم راع وكلكم مسئول عن رعيته هەموومان شوانین هەمووشمان بەرپرسین لەو کەسەی کە لەبەردەستمانەیە جا دایک و باوکێک بێت کە مناڵەکانی یا مامۆستایەک بێت لە قوتابخانە یاخود مامۆستایەکی ئاینی بێ لەسەر مینبەر یاخود میدیاکار و ڕۆژنامەنووسێک بێ لە ستۆدیۆی کەناڵەکەی ئەبێ یانی بە شێوەیەک پەیامەکانی پەخش بکە یانی یەکانگیر بێ لەگەڵ پاراستنی بەرژەوەندی کۆمەڵگە و پەرەپێدان بە بەها کۆمەڵایەتەکان و ڕێزگرتن چونکە ئەگەر تۆ من گەنجێک مناڵێک سەیری فیلمێکەکە لە فیلمەکەیا جۆرێک لە بێڕێزیکردنی تایە بە گەورە یا بە مامۆستا یا بە کەسی بەرامبەر ئەویش بە هەمان شێوە دووبارەی ئەکاتەوە، یاخود وا ئەزانێ ئەمە ئازادی و دیموکراسیەت بریتیە لە دوو لە ڕووی لە بەربەرەڵایی و لە بێسنووری و لە شکاندنی کۆت و یاسا و بەهاکان. ئەو بەوە بە خۆی ئەڵێ من ئازادم، ئەزانێ ئازادی ئەوەیە کە ئیتر ئازادی ئەوەیە کە مەسەلەن مافی بەرامبەر پێشێل کا و بێڕێزی بکا بە هەموو سەروەرێکان. یانی بەداخەوە میدیا کارێکی کردووە خەڵکی. گاڵتەی دێ بە مامۆستای ئاینی، گاڵتەی دێ بە کەسایەتی سیاسی کۆمەڵایەتی، گاڵتەی دێ بە حیزبایەتی، بە کوردایەتی، بە شۆڕش، بە خەبات، بە حکوومەت، بە سیاسەت، بە دەوڵەتداری، بە ناوەندی خوێندن و مامۆستا و فەرمانبەر، یانی حکوومەت شکۆی مامۆستا و فەرمانبەری شکان، هیوادارم شکۆی بۆ بگێڕێتەوە، ڕێز و تەقدیری بۆ بگێڕێتەوە. یانی تاکێکی بەرهەم هێناوە لە ماوەی ئەم چەند ساڵەی دوای ڕاپەڕین، یانی تاکێکی بێ هیوا، تاکێکی بێ ئامانج. تاکێکی بێکار، تاکێکی ڕەخنەگر، ڕەشبین بەرامبەر بە هەموو شتێک. بەڵێ ئەمە لەوانەیە بەشێکی دەرهاویشتەی ئەوە بێت بێکاری هەیە، نادادگەری هەیە، چی هەیە چی هەیە. بەڵام میدیاش ڕۆڵێکی نەرێنی و خراپی بینیوە لەو بوارەیە. زۆر باشە دکتۆر گیان کۆتا قسە و پەیامی جەنابتان چییە؟ وەڵا من دەستخۆشیتان لێکەم بۆ ئەم جۆرە بەرنامانە و هیوای سەرکەوتنتان بۆ خۆزم و هیوادارم ئەم جۆرە بەرنامانە بەردەوام بێت و لێرەشەوە تەنیا ڕاسپاردەم ئەوەیە بۆ لایەنە پەیوەندیدارەکان بە دامەزراوەکانی میدیاشەوە کە هەر یەکەو لە شوێنی خۆیەوە لە ئاستی خۆیەوە بەرپرسیار بێت بەرامبەر بە کۆمەڵگا و کارێک بکات کە زیاتر کۆمەڵگە کۆمەڵگە شیرازەی زیاتر تێک نەچێ پەیوەندیە کۆمەڵایەتیەکان نەپچڕێ و و هەوڵ بدەن یانی خێزانەکان کۆمەڵگە بە ئاشتەوایی و بە خۆشی پێکەوە بژین. زۆر زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر بەهادین ئەحمەد مامۆستای زانکۆ و ماستەر لە ڕاگەیاندن کە میوانی ئەمڕۆی بەرنامەی باسخواز بووی. سپاس دەکەم. بینەرانی بەڕێز و خۆشەویست سپاس بۆ ئێوەی ئازیزیش کە تا ئەم ساتە بینەری بەرنامەکە بوون تا بەیەکگەیشتنەوەیەکی تر و لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی باسخواز بە خوای گەورە مێربانتان ئەسپێرم خواتان لەگەڵ.